چەند بابەتێکی زۆر گرنگ قسە بکەم کە ئەویش ئەو بڕیارەیە کە چەند ڕۆژێکی شلەمەوە پێش لە فەیسبووک شتێکم لەسەر نووسی کە بڕیارێکی گرنگ بڕێوەیە و هەروەها لە کۆنگرێی ڕۆژناوانیمان لەگەڵ ئێوەی بەڕێزا باسی مەسەلەی خۆپیشاندانمان کرد. تەبعاەن ئەمەوێ هەموو لای ئاگادار بکەمەوە و خەڵکی هەرێمی کوردستان ئاگادار بکەمەوە کە لە ماوەی 31 ساڵی ڕابردوودا تا ئێستا و تا هەڵبژاردنی پێشوو کە هەڵبژاردنی 2018 هەرمی کوردستانە، لە من باسی هەرمی کوردستانەکەم، هەموو کاتێ هەڵبژاردن کە ئەنجام دراوە پارتی و یەکێتی خۆیان حکومران بوون خۆشە هەڵبژاردنیان ئەنجام داوە. ئەمە بووە کەم جارە کە کۆمەڵگەی نێودەوڵەتی خۆشبەختانە و بە سوپاسەوە هاتووەتە سەر خەت ئەیەوێ سەرپەرشتی هەڵبژاردنەکانی هەرمی کوردستان بکات، هاو شێوەی هەڵبژاردنەکانی عێراق کە لە مانگی دەی ساڵی پاردا لە 2021 بەڕێوە چوو. طبعاً ئەمە هەنگاوێکی زۆر زۆر گرنگە. لەوەش گرنگتر ئەوەیە ڕۆژی پێنجشەمەی ڕابردوو 26 مانگی پێنج ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی بڕیارێکی دەرکرد کە بۆ ماوەی یەک ساڵ وادەی بەردەوامبوونی تیمی نێردەی نەتەوە یەکگرتوەکان بۆ عێراق و تەمان لە نێو شارەمی کوردستان یوونامی درێژی کردەوە، کارەکەی درێژکردنەوە. و یەکێ لەو خاڵانەی کە لە ناو بڕیارەکەی ئەنجومەنی ئاسایشە ئەوەیە کە باز لە هەڵبژاردن و کۆمیسیۆنی هەڵبژاردن و گرنگیدان بۆ دامەزراوەیەکە کە تەمان حەتەن هەمووتان زان لە ماوەی ئەم ساڵەیە بەس هەڵبژاردنی هەرمی کوردستان بەڕێوە چکە عێراق هەڵبژاردنی کردوێتەوە تا ساڵی 2025 هەڵبژاردن ئەنجام نادێت، کە بەش بە حاڵی خۆیانەوە بە هەنگاوێکی گرنگە زانین. و داواکارم لە هاوڵاتیانی هەرمی کوردستان ئەم قۆناغە گرنگە بە گرنگیەوە سەیر بکەن. ئەمە قۆناغێکە کە ئیستا هەموو کۆمەڵگەی نێودەوڵەتی هاتوون ئەیانەوێ هەڵبژاردنی ئەنجام بدرێت و بە ئاشکرا باڵوێزی وڵاتان و لە نێوشیاندا لە هەفتەی ڕابردوا بینیمان کە باڵوێزی وڵاتێکی وەکو ئەمریکا بە ئاشکرا لە ماوەی هەفتەیەکە دوو جار لێدوانی هەبوو لەسەر حکومڕانی و خراپی حکومڕانی هەرمی کوردستان و نێردەی نەتەوە یەکگرتوەکان بەڕێز جنین بلاسخارد لە ناو ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتیدا ڕەخنە لە یەکێتی پارتی ئەگرێت. ویستێکی کۆمەڵگەی نێودەوڵەتی هەیە بۆ چاکردنی دۆخی هەرمی کوردستان، بۆ باشترکردنی دۆخی خەڵک و ئەم حکومڕانیە خراپەی یەکێتی و پارتی. بەڵام ئەزیزان، ئەم ویستە بەبێ خەڵکی هەرمی کوردستان نایەتە کایەوە. ئەم ویستە بەبێ هاوکاری و بەشداربوونی خەڵکی هەرمی کوردستان نایەتی دی. باشتربوونی وەسعی خەڵکی هەرمی کوردستان لە پاڵ ئەم هەوڵە نێودەوڵەتیانەیە ئەگەر خەڵکی خۆمان بەشدار نەبن، بڕوایان بە خۆیان نەبێ، بڕوایان بەم پرۆسەی ئەم جارە نەبێ کە هەڵبژاردنێکی یەکلاکەرەوەیە، ئەوە بە تاقی تەنها ڕەنگە بە تاقی تەنها کۆمەڵگەی نێودەوڵەتی نەتوانێت هەموو شتێ بکات. ئەو ئەتوانێت بێتە سەرخەت، ئەتوانێت ڕەخنە لە یەکێتی پارتی بگرێت، ئەتوانێت لەناو ئەنجومەنی ئاسایشا باسیان کە، ئەتوانێت لێرەش لەناو هەرێم لەناو عێراقا باسیان کە، و ئەشتوانێت بڵێ من هەڵبژاردنێکی پاک و بێگەردمان ئێت و پشتیوانی هەڵبژاردنی پاک و بێگەرد دەکەین و پشتیوانی کۆمیسیۆنێکی سەربەخۆکەین، بەڵام ناتوانێت دەنگ بە. ئەزیزان، کۆمەڵگەی نێودەوڵەتی ناتوانێت بێت لە بری تاکێکی کورد دەنگ بدا، بچێتە سەر سوقەکانی دەنگدان دەنگ بدا. کۆمەڵگەی نێودەوڵەتی ناتوانێت بە یەکێتی پارتی بڵێ لە سەر سنوقەکانی دەنگدان بڵێ نەخێرە بێ خەڵکەکە خۆی بڵێن نەخێر، ئەبێ خۆیان بڵێن نە بۆ یەکێتی پارتی. لەبەرەوەی تکاتان لێ یەکەم، ئەمە هەنگاوێکی گرنگە و لێرە و لەوێ دەبیستین ئاگاتان لێ بێ. ئەزیزان، هاوڵاتیانی هەرمی کوردستان، ئێوە زۆر زۆر باوەڕ کە لەوە شارترن کە ئەمەی کە چەند ساڵە یەکێتی پارتی بەسەرتانە هێنێ هەموو جارە دووباری کاتەوە بەسەرتانە تێپەڕێ. لێرە و لەوێ دەبیستین ئاگاتان لێ بێ یەکێتی پارتی ئەیانەوێ ئەم ڕۆڵە کەم بکەنەوە یا مەسەن ئەیانەوێ لێی بدەن. تەنانەت بەداخەوە هەندێک کەس کە خۆیان لە دەرەوە یەکێتی پارتیە بینن کە ڕەنگە پەرلەمانتار بن یا کەسایەتیە بن، بەو هەڵبژاردنە خراپانەی یەکێتی پارتی چوونەتە پەرلەمان قسەیان نەکردووە. ئیستا لە حاڵەتێکا کە ئەوە نەتەوە یەکگرتوەکان و کۆمەڵگەی نێودەوڵەتی لەسەر خەتە قسەی لەسەرەکەن و تانەی لێ ئەدەن بۆ بەس بۆ ئەوەی خەڵک ساتکەنەوە. ئەگەر ئەم هەڵبژاردنە خەڵکی هەرێمی کوردستان بچێتە سەر سندوقەکانی دەنگدان و کە دڵنیام خۆشبەختانە ئەمجارە خەڵکێکی زۆرە چێ وەکو چۆن لە هەڵبژاردنەکانی عێراقا دەرکەو هەڵبژاردنێکی زۆر زۆر پاک و بەراورد بە هەڵبژاردنەکانی تر، دڵنیام ئەمجارە بەو بەشدار بووە زۆری خەڵک وەسعەکە زۆر دەگۆڕێت و یەکلایی ئەبێتەوە. بۆیە هەندێک کەس لێرە و لەوێ لە ڕۆڵی نەتەوە یەکگرتوەکان و کۆنگرێی نێودەوڵەتی کە مەکەنەوە، تکاتان لێ یەکەم مەکەونە داوی ئەوانەوە. ئەوانە بە ئەنقەز واکەن بۆی کەس هیوای نەمێنێ. هەر شتێ بکەین، بڵێن خۆپیشاندانەکەن، ئەڵێن سوودی نییە، بڵین کۆمنت بنووسە لە فەیسبووک ڕای خۆ دەربڵالە بە خوا و گرن ئەوە تا خەڵگە گرن، بڵین دەنگ بداڵە وڵات دەنگدان سوودی نییە، تەزویرەکەن، ئەڵین باشەوە کۆمەڵگەی نێودەوڵەتی هاتووە، ناڵە تەزویرکەن. وەکوی عێراق بەلایەوە مهمە خەڵکی هەرمی کوردستان
رأيي كي جاواز يعني هبي هول بجاني كي جاواز بريوب شيء على نه بخوا وش هيج نية يا يعني اللي يبدن لبرو بيا خلكي هو شاري إما هاولاتي بش خراوي أمولاتا لو في لانة تيبقن كده صلاة بناوي هندية كسولية لوليو بلايو كاتوا هاتش كسي للرولي كومالقيني ودولتي كم كردوا او ابزانا لجير وخزمتي كتو بارتيكا ايقنا همو تانزانن لصالي نوتو يكو تأستا چه ملتي كردي چنجارك پارستوا اگر كومالقيني ودولتي نبيه و اگر كومالقيني ودولتي نبيه رنگ بو ايما زور قرستر بيه بصراحة لتا ناشارمو رجيمي يا سيستمي كيوكو يكتو بارتي لا ببريه بلان بهاو كاري كومالقيني ودولتي با چسباندني ديموكراسي حلب جارني پاكو بيگرد او كاركا زوزور آسان متره بيه يعني كاتي كمنيما بردمي جنابتان وكو شاسوار بتاقتنه من يكتو بارتي لابين او کومالگین یو دولتیه باسی خرابی حکمرانی کی تو پارتیه کا او کومالگین یو دولتیه باسی حلب جادی پاکو بیا گدکا او صدان هزار هاولاتین ک لگل نو وینین ان پشتوانی مانکن لگل ملیونان هاولاتی کنا رازین ورنګه تام دنگ دان دنگ یم به نو وینین یاب ک دلنی ان شاء الله پش بخوای گور دنگ دانی داتوا بشی کی زوری خلک رای اگوره اما خالیه کم ک بلام مهمه لو بريار مهمانه ولو كوبنويتر ككوبنويتر هي لداهاتوا لقل ندين نتويا قلتو كان انجامي ددين خلق اقادار بيا اما بكم سير مكان بس او نبي انه خيالي خوت ان لماي سبيك صالي رابردودا هادشي هل بجاردن كراوي كيتي باتي خوان كردو انا اما نبي ككومالجين ودولتي في شارك ابو هل بجاردن كي باكو بيا قبشيت بشي بريوا تكاتان لي كم ميلن خلقي ما بس دار له مشتكى به واتامكن اما خاليك خالي دوم هفته یک دو هفته لامو پیش آوازم در رجل لامو پیش دکلم عزیزانه کنگری که روزنامه‌ای من بست وقت من ل هفته ده هاتو دا اما هلویس فانه بله سر مسئله خوب شاندن طبعا باید با برستانی روم کم و لری و تبیجی جولانه و کمان که ولی ریا پیوندی من کردو به همه حزب سیاسی کانی در و یکی تو پارتی هم با کمال و یا گرتو هم به حزب سیاسی کانی تی و کوبسطنی اسلامی حزب شیعی تنانت و هندی حزب لعنتر پیوندی من کرد و به همون دنگ ناراضی کانو مثلا خلقی پارلمانتر بود پیشتر سیاسی بود یا چالاگوانه ناراضیه سر به هیچ حزبی نیه بلام لدر و یکی تو پارتیه پیوندی من به همون یعنی کرد و که ام جاره خوبشندانه که گوری سر تاثری و نک خوبشندان ره پیوانه که گوره انجام بدین لهمو شهر و شهرش کن پکیوین ره برو ناوندی بریار لسلیمانی بیا لحولیر بیا لهر دوشی بیا بوی ناراضی خومانیان بگینی و شکی گوره انجام بدین خوش بختانه بشه که زوری او برزانو لعنکان بجوله لزورکان هاوکاری و پشتیوانی اندر بریوه هنده که انله ما دوستو لعنگران من انیرین هنده که انله لگلتانه ابین هنده که انله لدورو لگلتانه ابین ورحال کز نبود دجی بید رنگه هنده که ان پیان واو به استکاتی نیا منج لیره و می او تان بارم بکم و بو او ایشک ایشکی گوره بی بو او اینال نوینیو شاسوار بتاقتنیا هنده کارکا حرمتاً بو برزانی که پرس من پیه کردون که بشه کشی منطقی تیایا هندی که اندالن استا موضوعی حلب جاردن لآراده نتویه گرتوکان لآراده با همو ترکیز من لسر حلب جاردن که بیه ام حلب جاردن برای اوپچه حلب جاردنی که یک لکرویه با تواناکان من لشتی کترا صرف نکه نوستی بینیش خوان خواست نتیجه یکی نبیه که من لگل بشه که زوری ام قصه هم بوی لستا دا همو لانکان ترکیز من لسر حلب جاردیه چکا هم حلب جاردنه زور جوازه به دل نیابن ام حال بجاردنه انجامه که شی زور جوازه به اگه فرصت حتی بیت پیش و با ملتی کرد لماهی 31 سالی رابردو ده با یکی تو پارتی لده صلاته نمینه نیا لعنی کم لده صلات توزگ لعواز بن نیا لعنی کم سرگ وزیران یعن لعنه منه وکو چون لعراق کسی که وکو مصطفی کاظمیان هنه کردیم به سرگ وزیران لحره مشته که واب کن او ام حال بجاردنه فرصته بایه لیسته ده ترکیزه که نسرم حال بجاردنه انجام دره زور باشه کمپین بانگشه خو من همو قصه و تارک من لسلم حال بجارد نایبه تو بایی که انشالله زورترین خلق کریمی کردستان بشدار بند بلام اگر زنی من با ماوهی که زور با ماوهی که دریش دوائی اخن او دل نیابن لگل زور اگل خلق و لعنکان پلانی که گوره من دانه و بود اسپیر کرنوی خوبشندانی سر تاثری هم داره رپیوانیش و اما بیا دنگ نابین اما هزی که سیاسین بدنگی خلق کرسی پرلمان من هنه بایی من خو مکو سروکی جولانو که پرلمان تارکان من همو اندامانی حزب کمانو و دلنیام خلقی تری باشیشن رنگ بقد اما دلسوز بنو لیمش زیادتر دلسوز بن بلام سیاست نکن همو من اما پیکو بیادنگ نابین حلویست فانه بی بلام با استا اوی که گرنگا ام چند روژا سبری بگریم بزاین امانه
هەڵبژاردن ئەنجام دەدەن یا ئەنجامی نادەن و ئەوەی کە گرنگە ئەوەیە کە ئەو جوهدانی ئەو هەوڵانی کۆمەڵگەی نێودەوڵەتی مهمە بە فیرۆ نەچێت و هەوڵ بدەین پشت بە خوای گەورە ئەم هەڵبژاردنە ئەنجام بدرێ کە دڵنیا بن هەڵبژاردنێکی زۆر گەورە و یەکلاکەرەوە بێ. من هیچ شتێکی وام نییە ئەگەر سەرچاو ئەگەر جەنابتان پرسیار بکەن بەس ئەگەر عەفو بکەن پرسیارەکان کورد بێت و پرسیاری بە سوپاستان بکەن. من پرسیار بەسەرچاو ئێستا کاک شاسوار باسی کۆمەڵگەی نەدەوڵەتی و کێشەکانی ئێستا و پرسی هەڵبژاردنت کرد. بابەتێکی دیکە ئێستا لەنێو شەقام و لەنێو لایەنە سیاسیەکاندا هەیە، ئەویش پرسی مەترسیەکانی سەر هەرێمی کوردستانە. باشە، ئێوە لە کاتێکی وهادا چۆن مامەڵە لەگەڵ پرسی مەترسی سەرقەواری هەرێمی کوردستانەکەن؟ ئایا ئێوە لە دەرەوەی هێز و لایەنە سیاسیەکان هیچی نوێتان بیستووە یا خۆت مەترسیەکان چین ئەوەی کە باس دەکرێت؟ پرسیاری دووەمیشم ئەوەیە، زوڵان ئەوەی حرەکەی ئیمتیداد کە جەنابتان لەگەڵیانە بەشداریتان کردووە لێکهەڵەوەشانەوەیەکی بەجۆرە لە جۆرەکان یەکهەڵەوەشانەوەیەکە لە نێو ئەندامەکانیدا، ئایا ئەگەر ئەو حرەکەی هەڵبوەشێتەوە بە یەکجاری یاخود ئەو هاوپەیمانەتی هەڵبوەشێتەوە بە یەکجاری ئێوە لەگەڵ هیچ لایەنێکی دیکە هاوپەیمانی دەکەن؟ زۆر سوپاس. دەستخۆش. تاوان بە نسبەت خاڵێکی جوان و ورژان سوپاس. باسی ئەو مەترسیانەوەکە کە لەسەر هەرێمی کوردستان هەندێک کەس باسیەکە، من تا ئێستا یەقین نیم کە مەترسیەکان چین، یعنی ئەزانم هەندێک شت هەیە، ئەویش زانم هەندێک جووڵە هەیە لەلایەن هەندێک هێزی عێراقیەوە لە بەغداد و لەلایەن حکومەتی عێراقی داهاتووە بە تایبەتی ئەمانە ترسیانەیە کە حکومەتی داهاتووی عێراقی هەندێک هەنگاوی جددیتر بنێ. ئێمە ڕاستت بێ بەش بە حاڵی خۆمان هیچ شتێک ناکەین لەگەڵ یەکێتی و پارتیە و ناچینە هیچ ڕێککەوتنێک و ئەوی کە پێی دەڵێن یەکریزیە، ئەگەر نەبینین لە هەرێمی کوردستان یەکریزی هەیە، ئەگەر نەبین لە هەرێمی کوردستان ڕێز لە دامەزراوەکانی هەرێمی کوردستان ئەگرن و ئەگەر نەبین لە هەرێمی کوردستان خەڵکەکەمان خۆشەژی، بۆی ڕازگۆ بم لەگەڵتان. و وتارێکشمان نووسیوە ڕۆژی پێنجشەمەی ڕابردوو یامان بە ڕێز جنین بلاسخارد کە ڕێک ئەو خاڵی جەنابتمان ڕوون کردبووە، وتمان هەرێمی کوردستان پاکیجێکە لەگەڵ عێراقانەوەی نوێ ناتوانێت جێکاتەوە، ناتوانێت لێرە خەڵک هەموو ڕۆژە بەنزین گرانکەن، شت گرانکەن، خەڵک بچەوسێننەوە، پەرلەمان پەک بخەن، دامەزراوەکان بێبەها بکەن، بێقیمەتی بکەن، دادگا بێقیمەت بکەن، بێبەهای بکەن. بەڵام لەو لاوە کە مەترسیەکیان هاتە سەر یەکسەر بێمە بڵێن وەڵابانەوەی نوێ هەموو هێزەکان بێ لەگەڵمانا بێ، ئێمە ئەگەر شتێک نەبێ لە هەرێمی کوردستان ناتوانین لە بەغا نەرمی بنوێنین. بەڵام وەعد بێ وەڵاهی لە هەرێمی کوردستان ئەگەر هەنگاوی بێنە پێشەوە لە خزمەتی خەڵک، نەک لە خزمەتی خۆمان، ئێمە هیچ مانە و جاریش خۆتان شاهیدن و باسیشم کردوەوە، لێرەشەوە باسی یەکەمەوە ئەگە غێری ئێمەش چی هەیە با چی لە ژێ بڕێ با بیخەنە سەر بڕە. غێری ئەوەی کە داوای خەڵکمان هەیە هیچ شتێکمان بەلاوە مهم نییە، بەس وەڵاهی یەک هەنگاو بۆ خزمەتی خەڵک بێنە پێشەوە، ئێمە دوو هەنگاو لە بەغدا لەگەڵ ناچینە پێشەوە. و ئێمە دژی میلەتی خۆمان نین و ئێمە حەز ناکەین خەڵکەکەی خۆمان بە هیچ شێوەیە بناڵێن بەدەست هیچ ناڕەحەتی و ناخۆشیەکەوە. بەڵام ئەبێ یەکێتی و پارتی بزانن لاینەوەی نوێ پاکێجی هەرێم و بەغا یەکشتە لە هەرێمی کوردستان وەرنە پێش دامەزراوەکان بەهێز بکەن، ڕێزی دامەزراوەکانی خۆمان بگرین، با ئەو کاتە دامەزراوەکانی هەرێم پەرلەمان و حکومەت و دامەزراوە فیعلیەکان و ئەنجومەنی دادوەری خەڵکە ناڕازی و لایەنەکان و هاوڵاتیان کۆکاتەوە، با هاوڵاتیە وڵاتە بە وڵاتی خۆی بزانێ، دامەزراوەکان بەی خۆی بزانێ. لەسەر پرسیاری دۆمەوەی ئیمتیداد تەمان حەتمەن جەنابتان ڕانە بزانن، ئێمە لە 2019 ئەوەمان بەسەر هاو بەداخەوە، هەندێک پەرلەمانتارمان هەرزوو کە چوونە پەرلەمان بەداخەوە یەکسەر لە نوێی نوێ جیابوونەوە، بەڵام خۆشبەختانە وتان شاهیدن نوێی نوێی پێ بەقۆت و پێی لاواز نەبوو. من ئێستاش لەگەڵ برای بەڕێزم دکتۆر عەلاو قسەم کردووە و پێشم ڕاگەیاندوون جاری وایە حیزبی تر دەست هەبەرێتە ناو هەندێک لەم هێزە تازانەوە، ناوێ هیچ هێزێکی کاریگەر دروست بێ. مهم وایە ئینشەڵا دڵنیام کە هەر وایە ئەوان لەسەر خەتەکەی خوانە مێننەوە، دڵنیاش بە ئەم قسەم بۆ هەڵبگرن بۆ مێژوو لە هەڵبژاردنی داهاتووە ئەو کوڕە دڵسۆزانە بە گەورەی ئەمێننەوە دەنگیشان زیاکە، ئەوانی کە جێژە بنەوە لە هیچ کونێکەوە باز ناکرێنەوە، کەس باسیان ناکە. ئێمە ئەگەر سێ چوار کەسیش لەوان جیابێتەوە هاوپەیمانەکە بۆ مالوماتان هەر بەردەوامە، من سەرۆکی هاوپەیمانەکەم، ئەحمەد ئەڕوا، مەحموود ئەڕوایەکی ئەڕوایەکی دێت، ئەوە تەسیر ناکات سەر هاوپەیمانی لە پێناو خەڵکا، چونکە خەڵکی تریشی تیا ڕەنگە پێمان ناخۆش بێت چوار پێنج پەرلەمان تا بڕۆنە دەرەوە لی کەم بێتەوە، بەڵام بەردەوامە بن ڕەنەوە چوارە بڕۆن پێنجی تر بێتە نای سبێنێ شەشی تر بێتە نای، ئێمە ئینشەڵا بەردەوام بین. سپاس. سان لە ئێنارتی زۆر جەختی لەسەر جاندانی هەڵبژاردن کردەوە لە ئێستا بەشێک لە لایەنەکان پێشمەر جیانەیە بۆ هەڵبژاردن، لەوانە بابەتی ئەندامەکانی کۆمیسیۆن و دەستەی بەڕێوەبردنی هەڵبژاردن جیا لەوەش بابەتی پێداچوونەوە بە تۆماری دەنگ دەران، وەکو جوڵانەوەی نەوەی نوێ
چپ پیشمرجکتان هی بون جامدانی هلب جاردن ا کوکن لسروی که با همان کمیسیونی پیشو با همان لیستی توماری دنگدران هلب جاردن بکریته و آیا سباره به هموار کنوی جاره کی دیکا انجمنی کمیسیاران چه قسیکتان که ایو کنوی نوی لو کمیسیونه دا اندام تانیه لکاتک دا حزبگانی تر اندام یعنی بس خوش او ایما بلا معنی مهمه لو اخی تو دست پیکم بلا معنی مهم نید نوی نوش اندامی کیه بلا ناو کمیسیارانا هاتن انجونی کومسیارن هاتن ما پیش نیاز کردو او ما فینو نیوشل بر اله اخر هالو جادن هزی دوما وحتى هالو جادنی 2018 معلومات جنابته هل اندامی کی برکی بوجب به من دو اندامان برکی بو 2018 اندامی کان برکی او کس جلاری لونی نونری کی نو نی تیابه خوش من ل اخر حالتا پیمان باشا کس کی برز دا دور اگر او انجنا کن خو من دا دور بنرین یا کس کی اسایب نین باشا وگلوی که خلقی کی امشیت یانبه بلام ل استاد هاله کمنو کمیسیونی کی بلان لکمال دادوری آزاد درست به او بلای امام مهمه بلای کمال گینه دولت شو مهمه هند لانش خوش وقتانه پی راضی بون من خشته یک شم آماده کرده و با جناب تن هر اگر در فدا بویم رو تصویر با همو صحبه کن هاول دادم لری برادران و با تن بنیارم رای همو لانه کن نوینو پارتی یکی تی طبعا کمال و یک گرتو گرانیش خالد خلافه کن مثلا لسر کمیسیون لسر فلان لسر فلان هج لانه رأی چیه همون مکتوب بخشته با تانیارم تقریبا جگل پارتی که مثلا بدایت فربازنی پی زحمت و استعاله اگر هر جادم کریم رن به فربازنی راضی بین کمیسیونی ایره بیا بغابه تقریبا همون لعنه کن پیان باشه اگر یکی هبه لم لولا کشه که بکریم پیان باشه طعانم کمیسیونی بغابه هی هره میشه به همان و اجزیزه و شته و کمیسیونی که بلان به هر باشه موضوع ای که تاکانه منه تو که استا خالی ناکو کل نوان ایمو بتایبتی ایمو پارتی ولانه کانی ترشو پارتی بوی رازگو بیلم او موضوع کوتانش چاره صرف کیتری هیچ گرفته کیو نه منند لنیوان منا دبم نو درم لا ناسکورت بسی هلب جاردن کرا بسی خوب شاندان که خوب شاندان اگر لیست دار رای دگرن باشه اونی که زنیاری ده به زخت کرا و که هلب جاردن لمانگی ده بکرید آیا او دل نایده دن حوالات یعنی رون بوتو و بس یکتری جه که حزه کم لگل تا بس کم چکو دایم لکاتی نرخی بنزین اتو دایم قصد ها بو همون جارم بیرم که اگر تو پسری که بنزینی پیاکی چکا بجدی شتی که کاریگره بو حوالاتیان وگ دزانی که هر مال گلیس دو تنبیل یار هیا اگر دانی کشی نبی و بلم کاتی بنزین گرام بو بو لیتر یک بو به هزار دینار این اوینو چی دلید؟ آیا هیچ بابل این پروژه چی هی بو ارزان کردین نرخی بنزین؟ دست خوش کردی. طبعا به نسبت دوی که لسروی بنزینه که دست پیب کم من پیشتش بام رون کردونه تو پیشم خوش هم مجاره بسیه کنم چکا مجاره قوات اکتره تو به ایمه لأول جارهات نسر اما ایکانه بیرمه لسر او قدرمانی و لابوم که ما اون بنزین ها کاری گرم بونه که کمپانی حزبی کن و بعد سندن و لسون رکن نال همو کس بیهنن حتما جناب تان شاید نهند یکس یکتلی من یکسلی من قد بوتی و شاسوار مزاده که و رازنی و بنزین لعالم ها گرم بو حتی او تبیج حکمت و حکمت خوی سروکی حکمت جوابی دینو ایود که نرخی بنزین ربطی به بورس عالمی ها هی او ایسا نوتیش گرم بو که چه ما الان حدود کنه که نورنگ بنزین هر زمه که من پیم اوه دوشتا که او دیر یکم پالاوگکانی ایره براستی لبروی هی حزبه لبرجوان دیانه بنزین گرم بود چون بنزین گرم بیان استفاده زیاد رکن موضوع دوم لسون رکن گرتوان و بعدو سرانه که زوان اخصوات سر همون لیتوی بنزین یا همون تن یک بنزین که با تنیه طبعا تن کرده گوره کن اما پر یکی زور بخوانه بن هم کمپانی حزبی با هم حکمتی با تو دوی ای با با حزب اما یکی شکا لأستیشا من طبعا چند جاری کشتام گندو لأستیا باور بکنی است حزن نکنم قصه خالقی واسریم قبل از شاس وار بذب و مزاده و آکال بروی حلب جاردن لاره باور بکن لاستا مهمترین چاره سر وی که کمالگینه و دولتی هاتو تسرخ تو ام حلب جاردن بکره که حلب جاردن کرا خالقی نه بلاتان و آسایی بید ام جاره نه حال نیکی تو پارتی سر گزیرانیان بدست آورد زوزو بلاتان و آسایی بید هیچ بخونی مزانن بشه که قرصی مزانن پیشتر لعراق و روی داوا هیزی زوزور با قوت هبو چکی هبو میلیشیای هبو ولاتانی دراو سیل پش بو بلان سر گزیرانی انگاری با کسی که بیلان یا کسی که دروی حزب بالا دستکان بویل استاد ترکیز من لسر حلب جاردنه
و با موضوعی بنزین و کوتوم خوب شدن و آنج بیله کیتریلی اکینوا. بس همون تان زنن اما من اکو خم لعنت کم اکو شاسوار و نوینش بخواد نبینه نوتمان بدست بیه. بخواد بیله نوتمان بدست او باید سه صیک منیا به پالوگ کنم و بنزین هر زن کن. بخواد حدود من بدست او باید بعد رسمات من کم کدوم باید بنزین هر زن بیاد. شتیکش من کرد اشتام شتیکتری واب کم او. بعد زیاد بملا به هندی رجت فارتیان استن کردتن کریبیانین. بعد او هست کم کیشکه رنگ چارسر نکاو کو پیویز هرچند کاتی خوشی کرد من یک سابنزینی داگرد بیری شیلی اکینو بسر چاو بعد ان شاء الله خری کی شته کی گورترین سوال پرسیاری کم بله تمام پرسیاری کم بله حتما سخت کراو کای بی کی دبکیو او روجج لو کوبنو کان یدین تو یگ تو کان یگ دوجا باس کی دوتو بلام راسکی و امانه کیج دوا کو یعنی انا زور رنگ ان شاء الله قسکو کی دبکری یعنی دروش بیز روجمانه گوانش هسته کم زور کشنی مهم ویل 2022 حل بجاردن انجام بدری و ام گروتین و ام گرمی کوملگین و دولتی هی لای ام جریزه و پیش زانین و جی خوشبخت خوشحالی و دلنیا بن امان جوش شبه انجام باش شبه بو خلق جولانه نیونیو کو حب جاردن را بردو پنجا کاندیدیت به پارلمان کوستانیا خو زیاتر والله کشف نا کم زاره کا کال گرت بم فزاوی ساس قربان کاش شاسوار من رنجم لات از گامی دیگه خندان بسد ل کوتاهان کرد ایبو نوی مردوان و گوی کباس کرد ل تو ماری تند ران هی چی تان کردو بوی اما بسر دیتو یعنی ل خود لانی کم باشه گی بسر دیتو بوی رگری بکن لواک آوارکان یا خود کسانی دیگه که وک اوی پیشتر باعث کرد اهن ران دن بدن باش تری ل پروسه دن دن آبگر پرسیاریش کشم اوی اگر نباد بدو واره بو هورم اما دکاری تان حال باد کردو با پروسه حال بجاردنی پارلمانی کردن پیش بینی کرد. طبعا لسر وی که بسی خاله کی گرینگ کرد جارمی او که برای پسر که من اما دکاری من کردو حاضرش نیم خود زای معادل و ایشکین که حال بجاردن براستی اکریت و انجام داده تو معادل همو جارم برادر که ولی ولی من او چهار سالی بینی حال بجاردن و قابل بانگ شعبی نو خواهم با اما دکرو بزن دیشده هی نیلم بس با پیش بینی کنه یکش تلم من زور جای پیش بینی الان جاری ابو یاری ریال مدرید وانه جلم خوش وقتان دیز هر راز داره شد زور جای پیش بینی الان لکاتی رفرندوم ول دوای او بو هندش تیتر هندی کس رنه پیوای اما خونه اما گالتی حتی اگه بیاری به جاری پیشو لب جهانی عراق ما اون نوینه مفاجی گوره درس کنده کس پی کرز بو یکش تد پی الان بام ویدیو می نته بو حال جهانی داتو انشالله لسر ام هولانی کمالگینی و دولتی دابروا نوینه مفاجعی که زوازور گورتر لوی پیش و دروزه که ایشالله دلنیا با پرساری کم اوی؟ بله افو او طبعا دست خوش بکه او پرسار او جان همو کس زنه که مردو هیل لیستی دنگ دانه همو کس زنه که 200-300 تا 400,000 نای دوباره هیل بس عزیزان تو خواب اشتکتن پی بلم هم قصه نکره بوی که خلق سرد که تا ولی دنگ دان اگر او 200,000 ایش لابرید همو تن خلقی عقل و منطقی نیستش تکتان پیالم بزنه و یوانیه اگر خلق نروا با دنگ دن لدوی ساعت 34 تو خود زنی قایمه که ان لبردست هایه اگر ایچه بیوی تزویل که مثلا خوان خواسته فلانه کزه نریه کسی گه نریه از چه موظفه که خوی لویه لبری او کسا امزایی که بوا که پنجموریه که که نچو با دنگ دن لبرو نای دوباره مهمه لبری همش من دوام کردو امش کو نوینه دوام کردو که لیستی نوی کمیسیونی بغداد امره بز اگات ان لیبه مشکله لیستی نو کان نی هنده مشکله بش در نبونی خلک و کمیسیونی کی سر به خو بیلن اگر خلک نه چه بودنګ دمو کو است 2 میلیون کس نه چه بودنګ دان کاک یان تو خود زانی او 2 میلیون کس 2 میلیون نو هی یعنی بطاله لسعاسی او چوارو تو توانی چم 2 میلیون کس یک حوالاتی کنه چون بودنګ دان توانی بروی پریکیتو و بلان اگر خلق چه بودنگ دن تو اومد جاله نالید اینجا باور که خلقی کردستان کدل نیم جاله خلقی که زوره چه بودنگ دن و ایشی بینین شده که مفاجعه ای که گوره رویه ام مایکی که نیخم باشه بود ام جاره خلقی که زوره چه بودنگ دن و ام خلق زوره که چه بودنگ دن باور که تزویر و نه دوباره و هیشت قیمتی نیه حیشته اما من جاری تریش تو اومد جاره یه لیمو 3,000 دن ترح با پرتی با یکیتی 2,000 ترح 2 میلیون کسی ناراضیه خلقی نه 2 میلیون کس با خو اکا 500,000 راه بودن نه اول چی تزویر کنه بخو هم پیش کشیم بک من دل نیام جاری شلا کم تر کی کوی عراقیش کنه تو یگو توکان سرپرشتان کرد من دعوی لبرتون تن لکم بس بو عربی لبری کاته کمن تواب و زور دعوی لبرتون کم زنم عزتشتان کی شوا همو جاری من جاری ابو ساعت لگل تنامین مو امرو بدعوی لبرنو رنگ کاته کمن 25 زخنی ساعت به
طبعا بالنسبة للاجتماعات الأحزاب السياسية الذي عقدت يوم الخميس الماضي كان كروج بشما بري وشو لقل نتو يقولتو كان إما دنيا إما كردو لسر حلجان نيكي باكو بيقرد لمانجي دي أمسال دا وزور سباز بخداك نتو يقولتو كان بش بروي كي جدية وبشوي كي زور جديانة ودروان لم هەڵبژارنەی داهاتوودا و ئێمە دووبارە داوامان لە هاوڵاتیانی کوردستان کردووە کە گۆڕانکاریی گەورە بەڕێوەیە و نەک تەنها ئێمە بەڵکو نەتەوەی کوردوەکانیش داوای هەڵبژارنێکی پاک و بێگەر دەکەن بۆیە ئێمە داوا لە هاوڵاتیانمان کردووە داوامان لە هاوڵاتیانی هەرێمی کوردستان کردووە کە بە شێوەیەکی جدی ڕوو لەم هەڵبژارنەی داهاتوودا بکەن و ئەم هەڵبژاردنە چارەنووسساز دەبێت و چارەنووسساز دەبێت لە نێوان ڕابردوو ئێستادا وەک دەزانین پێشتر هەڵبژاردنەکان لەژێر چاودێری نەتەوەی گرتوەکان بەڕێوە نەدەچوو بەڵام ئەم هەڵبژاردنەی داهاتوو لەژێر چاودێری نەتەوەی گرتوەکانە بۆیە ئێمە داوا لە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەکەین کە متمانە بکەن و متمانە بەم هەڵبژاردنەی داهاتوو بکەن و بەڕاستی دەنگی ئەوان لەم هەڵبژاردنەدا زۆر گرینگە و بەڕاستی دەتوان بڵێ بخاڵێکی چارەنووسسازە زۆر سوپاس بۆ ئێوە زۆر سوپاس بۆ ئامادەبوونتان بەڵێ ئەوەی ڕاستی بێ بڕیارەکە زۆر گرینگە وەک دەزانیم پێنجشەمەی ڕابردوو نەتەوەی گرتوەکان وادەی نێردەی نەتەوەی گرتوەکانیان لە هەرمی کوردستان بۆ ماوەی ساڵێکی تر درێژ کردەوە و ئەمەش مای دڵخۆشی ئەوەی ڕاستی بێت و ئێمە دڵخۆش پێخۆشحاڵین کە نەتەوەی گرتوەکان بە جددیوە دەڕوانێ لەم هەڵبژاردنەوە و ئەمەش زۆر گرینگە بۆ ئێمە و بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان چونکە پێشتر هەڵبژاردنەکان لەژێر چاودێری نەتەوەی گرتوەکان نەبووە بەڵام ئەم هەڵبژاردنە ئێستا لەژێر چاودێری نەتەوەی گرتوەکان دەبێت و بە شێوەیەکی زۆر جددیانە دەڕوانرێت لەم هەڵبژاردنەی داهاتوودا و ئەمەش مای دڵخۆشیە و و ئەمە جۆرێک لە دڵنیایی و دڵخۆشی دەدات بە ئێمە و بە هاوڵاتیانی هەرمی کوردستان زۆر سوپاس بۆ ئێوەم بیرمە لە پێش هەڵبژاردنەکانی ڕابردوو لەسەر بەرنامەیەکمان تۆمار کرد لەگەڵ بەڕێستانە باسی کاری هاوبەش و پێکەوەی لایەنە ئۆپۆزیۆنەکانمان کرد لە هەرێمی کوردستان ئەو کات کە نەتوانرا بەرێکی هاوبەش پێک بێنرێت و جەناب دیار بوو بە پەرۆژووی بابەتەکە باسمان لەوە کرد بۆم هەڵبژاردنی داهاتوو چی بکەین ئێستا پلانتان چی وەکوونەوەین لەگەڵ لایەنەکان گفتوگۆ هەماهەنگی کرا بۆی کە لایەنە ئۆپۆزیسیۆنەکان خەڵکە ناڕازیەکە توان کە بەرێکی گژگیر لە بەرامبەر پارتی یەکێتیا دروست بکەن بۆ ئەم هەڵبژاردنە ئەگەر لە کاتی خۆیان بکرێت و دووەمیش باوە دەمچکەم لەگەڵەوەیە بڕیار وایە کە پێنجشەمە کۆبوونەکانی پەرلەمان دەست پێ بکاتەوە باسی یاسای هەڵبژاردنە کۆمیسیۆن بەڵام ئەوەی کە گریمانێکی بەهێز ئێستا باسی لە دواخستنی هەڵبژاردنە بۆ ساڵی داهاتوو ئەو کات تەڵوێستی ئێوە چێبێت تاوان یەکەمیانەوەی هەوڵەکانیمە لەگەڵ لایەنەکانی ئۆپۆزیسیۆن بەردەوامە و خۆشبەختانە یەکگرتووی ئیسلامی هەنگاوی زۆر زۆر باش هاتووتە پێشەوە و لە هەموو مۆز حتا لە مۆزوعی انتخاباتا زۆر جددی بووە وتیش ئەگەر ئێمە بەشداری نەکەین بەڵام هەموو ئەندامان و قیادەکەمان و هەموو خەڵکەکەمان بەشداری ەکەن هەم بۆ مۆزوعی خۆششاندان عەفوەن و هەم بۆ مۆزوعی هەڵبژاردن کە ئەوان پیان باشە جۆرێک لە تەنسیق هەبێ لە بین ماناو هاودەنگیە بێ تا ئێستا ڕەنە هەندێ لایەنی تر جوابیان نەدابێتەوە یان گرنگ نەبێ لایەنیا موتەمن بەڵام ئینشەڵا لە هەوڵی خۆمان بەردەوامە بین ناڵم هەر ئەیخەمە مایکە بە نیسبەت هەندێک کەسایەتی و دەنگی ناڕازیەوە با ڕازگۆ بم لەگەڵ تا زۆر جار ئەم قسەمان کردووە زۆر جار منیش هەوڵم ماوە ئەم قسەی ژەکەم بۆ مێژوو زۆر جار هەوڵمان ناوە دەنگە ناڕازیەکان کۆکەینەوە بەس بەخوا بەم دەرکەوتووە دەنگە ناڕازیەکان کەمن من ناڵم نییە خەڵکی بەڕێزان خەڵکی بە ئەخلاقن خەڵکی بەڕێزیش هەیە لە دەروی حیزبەکان کە خاوەن مەبدەن بەس بەخوا کەمن بەشێک لەوانەی کە خۆیان وەکو دەنگی ناڕازی نمایشەکەن وانە سەربەدەسەڵاتن هەموو هەمێکیانەوەی خەڵک پەرتەوازە بێ هەموو هەمێکیانەوەی میلەتەکەمان یەکگرتوو نەبێ هەموو هەمێکیانەوەی مەلیلەتەکان مەقسەمان دەنگە ناڕازیەکانە نەک لەگەڵ دەسەڵاتایی گینامان پێشتر ڕوونمان کردوتەوە هەموو هەمێکیان ئەوەی ئەو خەڵکە ناڕازیی دەرەوەی دەسەڵات هەرێکە و لە ئاوازێ بخوێنە بۆ یەکگرتوو نەبن بۆیە کاکە یادگار ئێمە ئەو دەنگانە فراموشیانەکەین لە مولا ئیهمالیانەکەین و داوا لە خەڵکی کوردستان نەکەین خۆتان بۆ دەنگان ساختانەوە سەرقاڵ مەکەن ئەوەی کە هەیە ئیستا هێزێکی ئازا هەیە لە ناو پەرلەمان شەڕێکا لەسەر مافی خەڵک لە بەغا شەڕێکا لەسەر مافی خەڵک لەسەر شەقام چەندین جار چونێتە سەر شەقام لە میدیا لە هەموو شوێنێ لە ناو کۆمەڵگەی نێودەوڵەتیدا هەوڵێین بەردەوام لە هەوڵدا ئینشەڵا بژێوی خەڵک و دۆخی خەڵک باش بکەین بە تایبەتیش لەگەڵ هەندێک هێزی تری ئۆپۆزیسیۆندا بۆیە داوا لە خەڵکی کوردستانەکەم متمانە بەم هێزە بکەن و ئەونە ئەم پەرتەوازیە باوازی لێبێنین و چونکە ئەم هەموو خەڵکە ناڕازیە کۆ نابێتەوە و هەندێکشان ئەجندیان هەیە و مەبەستیان نیە ئەسڵەن کۆبنەوە
زور سبرد به لان دولت یکان لسر بابتی فربازنی و یک بازنی یا خود چوار بازنی رأی اوان چیه لسرم بابتی یعنی پیتان وای بگشتی اونده واقع دار بن یک بازنی بیا خود فربازنی طبعا اما بلان و مهمه ریب کین بلان و کنگین یا دولتی بلان و مهمه همون لان کن ریب کن و حرب جادن لکاتی خواه انجام بده و راستش بی آن خواه ان خوانی بیروکی فربازنی بون لعراق لبرو هستکم لحریم جزیاترو فکران پی باشا اتر تصور کنم تا استج لعنه کن پارتی پیشتر کیشه هبو استج ورگ ایج لمرنتی نواندو لوی ابلا مقابل اما پارتی مرجیه لسر کوتا کن بلکو خواب کلم ما هفته دو هفته رب کینو مهم و هر جردن انجام بده و کمیسیونی کی پاکو بیگرد بیت زو دایله بنتان لکم زو سپاس قربان حضرت